گرنگیشا لە نێوان هەردوو وڵاتی عراق و ئێراندا بەدەر لەوەشە و ناوچەیەک و خاڵێکی پێکەوە بەستنی نێوان ناوەڕاست و باشووری عراق و لە ئێستاشدا دانیشتوانی و ناوچەیە داواکارنەوە دوومەرزە ببنە مەرزەی شینە و دەوڵەتی چونکە لە ڕێی جوگرافیشەوە ناوچەکە شێوە وەکو لای خۆشیەوە پەرلەمانتارێکی عراق تایشی دیکردەوە هەوڵی جددی بدا بۆ جێبەجێکردنی داوای خەڵکی ناوچەکە چالاکوانان و ڕۆژنامەنووسانی گەرمیان داوا دەکەن لە پێناو گەشە سەندنی زیاتری ناوچەکەیان لە ڕووی ئابووری و بازرگانیەوە هەردوو مەرزی پشتە و چیرەکۆ کە دەکەوێتە سنووری ناوچەکەیانەوە بکرێن بە دەروازەیەکی نێودەوڵەتی چونکە پێیان وایە هەڵکەوتەی سنووری جوگرافیای ناوچەکەیان گرنگی و تایبەتمەندێتی خۆی هەیە بەو پێی دەکەوێتە نێوان دەروازەی نێوان کۆماری ئیسلامی ئێران و ناوچەکانی دیکەی ناوەڕاست و باشووری عێراقەوە دیارە بڕبڕی پشتی وڵات لەسەر ئابووری بنە بۆیە پێویستەکە ئەو مەرزانەی کەماوە بە نێودەوڵەتی بکرێت بۆ نمونە مەرزی پشتە مەرزی تیلەکۆ هاوشێوە و مەرزەکانی تری هەرێمی کوردستان و ئامەش دەکەوێتە ئەرکی سەرشانی ئەندام پەرلەمانەکەن لە کوردستان و لە عێراقا داوای ئەوە بکەن و هەوڵی ئەوە بدەن کە ئەم مەرزانە بە نێودەوڵەتی بکرێت بۆ ئەوەی جموجوڵە بازرگانیەکان هەروەکو خۆتان ئەیبینین لە گەرمیانە جموجوڵێکی بازرگانی باشەیە زیاتر پەرەی پێبدرێت بەڵێ ناوچەی گەرمیان هەمومان دەزانی ناوچەیەکی ستراتیژی گرنگە نزیکە لە کۆماری ئیسلامی ئێرانەوە هاوکات نزیکە لە ناوچەکەی ناوەڕاستی عێراقیشەوە بۆیە بەهێزبوونی پێگەی ئەم ناوچەیە بۆ هەموو کورسان گرنگە و بەکردنی ئەو مەرزانش وەکو پشتە و ئەو مەرزەکانی تیلەکۆ کە بکرێن بە نێودەوڵەتی و حکومەتی عێراقدانی پێدا بنێ هەم بۆ گەرمیان و هەمەرێمی کورسانی شەڕی بازرگانیەوە لەگەڵ وڵاتی دراوسی ئێراندا قازانجێکی باش دەکەین و دەبێتە هۆکاری ئەوەی کە بە جۆرێک لە جۆرەکان دەبەرەکە و هەرێمی کورسانیش ببوژێتەوە ئەندامێکی پەرلەمانی عێراقیش لە سەر لیستی یەکێتی ئاشکرای دەکا بە نێودەوڵەتی کردنی ئەم مەرزانە جگەلەوەی کە ڕۆڵ و کاریگەری خۆیان دەبێت لە بژاندنەوە و گەشەسەندنی زیاتری ناوچەکە هاوکات یەکێکیش بووە لە کارنامەکانی لیستەکەیان لەوادەی بانگەشەی هەڵبژاردنەکانی پەرلەمانی عێراق جگە لە مەرزی پەروێزخان تا ڕادەیە کە ئەتوانم بڵێم ئێستا لە ڕووی بازرگانیەوە جموجوڵێکی زۆر باشی بازرگانی ڕووی تێکردووە هەرچەند دەدەنگۆ ئێوەیەکە مەرزێکی تر نزیک دروست بکرێت لەلایەن حکومەتی عێراقیەوە بەدڵنیایەوە کارەکاتە سەر مەرزی پەروێزخانیش جگە لەو مەرزە دوو مەرزی تر هەیە کە مەرزی تیلەکۆ و مەرزی پشتەن ئێمە لە کاتی بانگەشەیە بەڵێن مامە کۆمەڵانی خەڵکی کوردستاندا کە کاری جددی بکەین لەسەر بە نێودەوڵەتی کردنی ئەو دوو مەرزە هیچ نەبێت لە هەنگاوی یەکەمە یەکێکیان بۆ ئەوەی بژاندنەوەیکی ئابووری بەر ناوچەی گەرمیان بکەوێت و دەبێ ئەوەش بزانی مەرز خان جموجوڵێکی چاکی لە گەرمیانە بەگشتی دروست کردو هەزاران خێزان سودمەندن لەوە و ئێمە ئینشاءاڵڵا هەولی جددی ئەدەین بۆ ئەوەی هەردوو مەرزەکە کە پشتە و تیلەکۆیە بە نێودەوڵەتی بکرێن بە هەمانگی لەگەڵ حکوومەتی عێراقی وەزارەتی دارایی عێراق گەرمیان یەکێکە لەو ناوچانەی هەرێمی کوردستان کە ڕۆژ لە دوای ڕۆژ لەگەڵ ئەو گەشە سەندن و ئاوەدانیەی هەرێمی کوردستان لە هەموو ڕووەکانەوە فراوانتر دەبێت و ئاوەدانتریش دەبێت هاوکات لە ڕووی بازرگانیشەوە توانیوێتی ڕۆڵی کاریگەر بگێڕێت لە خزمەتکردن بە ناوچەکانی تری هەرێمی کوردستان لە گەرمیانەوە دڵنیا مەحموود کەناڵی ئاسمانی کەرکووک هێزەکانی پێشمەرگەوە زەمینەکانی دیکە لە ناوچە جێجە